هاوسری یەکەمیتی و گوڵی پیرۆزبایی هاوسەرگیری پێشکەش بە هاوسەرەکەی دەکات تاکو بیبەخشێت بە هاوسەری دووەمی. ماڵی زاوایە. زاوا دڵخۆشە و لە نێوان هاوسەرەکانی دانیشتووە و تۆند دەستیانی گرتووە. باس لەوە دەکات لە سەرخواست و ڕەزامەندی هاوسەری یەکەمی. هاوسەری دووەمی هێناوە. لە ساڵی 2008 هاوژنیم خێزانیەکەم پێکینە. ژیانە چ خۆش و یانی بەختەوەر بووینە هەتاکو ئێستا سێ منداڵم لێی هەیە. ئەو ساڵ یانی ئەو فکرم لەوە هاوژنی دووەم بینم. ئێستا وەختە بفڕۆم. هەر زۆر پێیان دڵخۆشم وەڵڵە. یانی بە جددی زۆر هەستە چ خۆشە تو بینە هەردووچان پێکەوە من لە یەک ماڵ بەو شێوەیە. ئەگەرچی هێنانی ژنی دووەم بۆ هاوسەرەکەی لەلایەن ژنی یەکەمەوە کاردانەوەی زۆری لەلایەن هاوڵاتیانەوە بەدوای خۆیدا هێنا، بەڵام ئەوان دەڵێن ئێمە گوێ بە ڕەخنە و قسەی خەڵکی نادەین و ئەوەی بەلامانەوە گرنگ بێت دڵخۆشی و بەختەوەریمانە. ئەز نابێ مەهاویامە بمە خوشکام من خوشکام نە هیچ جێوازێنێنە بەڵێ نەخوشکایەتین پێکدا لەسەرەتەوە حەتا مردنی بیکە بە بین لە هیچ و کاری ناماڵی یعنی پیاوێ مەتاقانە هێنە خوشکی هێنە برا ئینشاءاللە لە پشتی دەراوەسم وەکو شیر پێشی سەر بلندم وەڵای یا منیستەری منی برند کرد باش نیشی پەسە من نابەس ڕاستی پێی سەر بلندم وەڵای هەستێکی زۆر زۆر خۆشم هەیە کە هاتیمە ناو ئەو خێزانەوە زۆر زۆریش دڵخۆشم هەر زۆر زۆریش باشین لەگەڵ یەک وەکو خوشک وای دەگەڵێ هەموو هیوایەتمان ئەوەیە هەموو کات ئەو دڵخۆش بین دڵخۆش بین هەموو شتێک دەکەین بە هاوسەرەکەمان دڵخۆش بین چونکە تاقانێ هەردووکمان دەبی چاومان لێک ئێمە قەت لەگەڵ ئەو مەوزوعایانین و لەگەڵ فرەژنیانین لەبەر ئەوەی ئێمە وەکو ڕێکخراوەکان وەکو چالاکان بەردەوام خەڵک دێتە لامان سکاڵا ئەکا خەڵک کێشە و مەشاکیلی مەشاکیلمان بۆ باس ئەکا لەبەر ئەو هۆیەیە ئێمە ئەزانین کە لە هەر ماڵێکا فرەژنی هەبێ ئاژاوە و ناکۆکی ئەکەوێتە ئەو خێزانەوە. لە هەرێمی کوردستان ڕێگە پێدانی ژنی دووەم بە پێی یاسا ڕێکخراوە بە مەرجی ئەوەی لە بەردەمدا دووەردا دەبێت هاوسەری یەکەم ڕەزامەند بێت یاخود پیاوەکە لە ڕێگەی لیژنەی پسپۆڕەوە بیسەلمێنێت هاوسەرەکە نەخۆشە و نەخۆشیەکەی بەربەستە لە بەردەم ژیانی هاوسەریدا. هاوکات پیاوەکە لە ڕووی یاساییەوە بیسەلمێنێت توانای پڕکردنەوەی پێداویستیە مەعنەوی و مادیەکانی زیاتر لە ژنێکی هەیە. کەریم کەیفی NRT سیدەکان.